نزیکەی دوو ساڵە وەزارەتی دارایی هەرێم موچەی زیاتر لە 5000 خانەنشینی لە بەڕێوەبەرایەتی خانەنشینی پێشمەرگە لە سلێمانی راگرتووە کە پلەی پێشمەرگەیاتیان هەبووە و نەچوونەتە چوارچێوەی یاسای ژمارە 38 تایبەت بە خانەنشینی پێشمەرگەوە. دوای ئەوەی بەشداریان لە سیستەمی بایۆمەتریشدا کردووە، هێشتا موچەی ئەو خانەنشینانە خەرج نەکراوەتەوە کە موچەکەیان لە 6000ەوە بە پلەی پێشمەرگە دەست پێدەکات تا فەرماندەی فەرماندەیی کە موچەکەی 450000 دینارە. هەر بە پلەی پێشمەرگە ماونەتەواتر لە پێشمەرگایەتی هەتاوەکو فەرماندەی فەرماندەیی. ئەمانە لەگەڵ ژنانی شاخە نزیکەی سەرو 5000 کەسەوە ئەبێت. بایۆمەتریان پێکردن، هەمووی ئازیان نا بایۆمەتریان پێکردن، چووە لیستی موچەی بایۆمەتریەوە، بەڵام ماوەی دوو ساڵە ئەمانە هیچ موچەیشیان وەرنەگرتووە. لەگەڵ ئەوەشە دەبوو هەل لە سەرەتای جێبەجێکردنی یاسای 38 پێشمەرگە، ئەمانە یاسای 38 پێشمەرگەشیان بەسەرا جێبەجێ بکرایە. لەلایەکترەوە وەزارەتی دارایی لە مانگەوە دەرماڵەی ژن و مناڵی خانەنشینانی پێشمەرگەی راگرتووە. بەرپرسانی خانەنشینی پێشمەرگەش دەڵێن ئەو بڕیارە لەسەر ڕێنمایە ئەنجومەنی وەزیران و پەرلەمانی کوردستانە و دەبێت خانەنشینان فۆرمێکی دڵنیایی پڕ بکەنەوە تا بیسەلمێنن کە خێزان و منداڵەکانیان لە ژیان داماون و دواتر لە مانگەکانی تردا قەرەبووی دەرماڵەکەیان بۆ دەکرێتەوە. دەرماڵی خێزان و مناڵە دوو مناماڵیە بڕینێکی 15000، خێزانیش 70000 ئەکاتە 100000. قەرارە مانگی سێ هەمومان بنەوە، هەموو ساڵی وەرگیریم بۆ ئەکرێ تا ماندنەوە. هەموو خانەنشینێک دەرماڵی بۆ سرێ خێزان و تا 4 مناڵ، خێزان 70000، مناڵێکی 15000. ئەوش پێویستی بە ساڵانە هەیە فۆرمێکی بۆ دابێت. ئەو فۆرمە چونکە پێویستی بەوە هەیە تۆ بێبزانین ئەم کەسە خێزانی لە ژیانە ماوە یان ئەم مناڵانەی کە هەیەتی مناڵ هەیە هاوسەرگیریەکە کوڕ یان کچ، مناڵ هەیە خوێندکارە خۆی ئەدێت لە 18 ساڵ بەرەو ژوور بێ، ئەو مناڵانە ئەبێ پشتگیری خوێندەکەیان بێنن. یان زۆربەی خانەنشین نەیهێنا بوو یان هێنا بوو تاوە تەکمیلە نەکرابووە، لەبەرەوە ئەم مانگەم لەمان یەکەم نەمانتوانیوە دەرماڵە بۆ سەرجەم خانەنشیان نەبێ، بۆیە سەرجەم بۆی تووشی کێشەنی لەمانی داهاتووە قەرەبووی ئەو مانگانەشیان بۆ ئەکەینەوە. سەرەڕاوەی حکومەتی هەرێم 4 موچەی ساڵی 2015 سەرجەم خانەنشینان قەرزارە. مانگەشدا کە مانگی دەیە موچەی مانگی یەکی ئەم ساڵی خانەنشینان دابەشکراوە. بەوەش حکومەتی هەرێم ئێستا 9 موچەی 2017 خانەنشینان قەرزارە و دوای ئەوەی موچەکانیان پاشەکەوت نەیگرتەوە، بەڵام بە دوو مانگ جارێک موچەی خانەنشینان دابەش دەکرێت. هێشتاش دیار نییە ئەو خانەنشینانەی موچەکانیان ڕاگیراوە بۆیان دەگەڕێتەوە یاخود بۆیان پاشەکەوت دەکرێت. هونەر جەمال کێنێن سلێمانی.